هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی دەزگای میدیایی کوردسات و بەرنامەکەی خۆتان چارە. وەک هەموو یەکشەممەیەکی تر بە زۆرترین زانیاری و بەرزترین تەکنیک و ئاسانترین شێوازەوە هەوڵەدەین لەم ئەڵقەیەی چارەشا لە خزمەتتانا بین. ئەم ئەڵقەیەمان دوا ئەڵقەیە لە بەرنامە و لە زەمبیلەکانی کە تایبەت بوو بە نەخۆشیەکانی مناڵان و دووەم ئەڵقەشمانە بێت تایبەت بەو خێزانانەی کە منداڵێک یاخود زیاتر لە منداڵێکیان هەیە کە خاوەن پێداویستی تایبەتن لە جۆری ئیفلیجی مێشک. بۆ ئەم ئەڵقەیە هاتوومەتە سەنتەری فێرکاری ڕاهێنانی منداڵان لە شاری سلێمانی کە یەکێکە لەو سەنتەرانەی زیاتر لە 27 ساڵە خزمەت پێشکەش بە هەزاران مناڵەکات لە شاری سلێمانی. بەڵام زیاتر مەبەستەکەی ئێمە باسکردنە لە ئیفلیجی مێشک. سەرەتای بەرنامەکە ئەنیمەیشنی ئەڵقەی پێشووە بینینەوە کە بۆی تێبگەین لەوەی کە ئیفلیجی مێشک چییە و بۆچی ڕوودەدات وەک هەر ئەڵقەیەکی تر کە پڕە لە زانیاری بۆ ئێوە. پاش ئەوە مامۆستا عیزەت قسەتان بۆ کە لەسەر ئەم سەنتەرە و ئینجا هەنگاو بە هەنگاو ئەچینە ناو لەم سەنتەرە و جگە لەوەش خاتوو سروەمان هەیە کە هەوڵەدات وەک ڕێبەری و فێرکارییەک بۆ دایکانە دروست بکا کە دە منداڵی ئیفلیجی مێشکیان هەیە بۆی کە بزانن چۆن خواردنیان بۆ ئامادە ئەکەن، چیان بۆ ئامادە ئەکەن و چۆن پیان ئەدەن. بینەرمان بنوێینەوە خزمەتتان. ئیفلیجی مێشک چییە؟ ئێمە ئەزانین کە ئیفلیجی مێشک بریتییە لە زیانکەوتن بە مێشک، ئەمەش کاریگەری لەسەر توانای کۆنترۆڵکردنی ماسولکەکان دروست دەکات. چارەسەرکردنیشی لەوانەیە چەند مانگێک یان تەنانەت چەند ساڵێکیش بخایەنێت. زۆر سەختە کە بزانرێت کە هۆکاری سەرەکی ئیفلیجی مێشک چییە، بەڵام دەزانین کە لەدایکبوونی پێشوەخت و ئاستەنگەکانی ماوەی دووگیانی و یان هۆکارە مەترسیدارەکانی تر دەکرێت ببنە هۆی ئیفلیجی مێشک. ئەستەمە بزانرێت کە بە تێپەڕبوونی کات نیشانەکانی تا چ ڕادەیەک قورس دەبن. لە هەندێک کەسدا نیشانەکانی سووکن، لە هەندێکی تریشدا نیشانەکان زۆر بە قورسی دەردەکەون. نیشانە سەرەتایەکان بریتین لە لە پەلوپۆکەوتن، ڕەقبوون و گرژبوونی ماسولکەکان و کاردانەوەی لاواز و کێشەی نانخواردن. کاریگەریەکانی ئیفلیجی مێشک لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە. ئەو کێشە تەندروستیانەی کە دروستی دەکات بۆ کەسەکە بریتین لە کەمی توانای جوڵان و پەیوەندیکردن، کێشەی بینین و بیستن، دروستبوونی کێشە لە بڕبڕەکانی پشتدا، هەندێک جاریش کێشە دروست دەکات لە توانای فێربووندا. ئیفلیجی مێشک حاڵەتێکی درێژخایەنە و تا کۆتایی ژیان بەردەوام دەبێت، بەڵام حاڵەتەکە لەوە زیاتر گەشە ناکات و هەموو نیشانەکانیشی بەپێی گەورەبوونی جەستەی مرۆڤ گۆڕانکارییان بەسەر دێت، لەبەرئەوە شێوازی چارەسەرکردنیشی بەپێی حاڵەتەکە دەگۆڕێ. ئیفلیجی مێشک حاڵەتێکی قورس و ناخۆشە، بەڵام هیچ دڵتەنگ مەبە، لەوانەیە ئەمە ئەو ژیانە نەبێت کە خۆت هەڵتبژاردووە، بەڵام لەگەڵ هاوکارییەکی دروست و گونجاو ئەکرێت ببێتە ژیانێکی خۆش و بەختەوەر بۆت. سەنتەری فێرکاری ڕاهێنان گرنگیە بەو مناڵانەی کەوا کێشەی جەستەیی و دەروونیان هەیە لە خوار تەمەنی 15 ساڵە، واتە لە کاتی لەدایکبوونەوە تا تەمەنی 15 ساڵ هەر کێشەیەکی جەستەیی هەبێ ئیتر دایک تەشخیسی یاخود جۆری نەخۆشی مناڵەکە چەند ئێمە لێرە خزمەتگوزاری بە پێی پێویست پێشکەش دەکەین. تەبعەن ئەم سەنتەرە لە چەند بەشێکی سەرەکی پێکهاتووە، یەکەمیان بەشی پزیشکییە کە بەشی پزیشکی مناڵانە پێنج پزیشکی پسپۆڕمان هەیە لێرە هەڵسەنگاندن بۆ نەخۆشەکان دەکەن و بە گوێرەی پێویستی منداڵەکە ڕەوانەی بەشەکانی دەکەن. بەشی ڕاوێژکاری ئێسک و شکاویمان هەیە، ئەو مناڵانەی کەوا کێشەیەکیان هەیە لە خواروخێچی جومگەکانیان یاخود دەرچوونی جومگەی سمتیان هەیە پێویستی بە ڕاوێژی پسپۆڕی ئێسک و شکاوی هەیە، ئەو بەشەش هەمانە لێرە پێشکەشی مناڵەکانین. بەشێکی گرنگی کەمان هەیە بریتیە لە بەشی چارەسەرکاری سروشتی کە یەکێکە لە بەشە گەورەکانی سەنتەرەکەمان، تەقریبەن 20 ڕاهێنەری سروشتی چارەسەرکاری سروشتی لەم بەشە کار دەکات. هەر چارەسەرکارێکی سروشتی لێپرسراوێ لە نەخۆشێک، واتە ئەو نەخۆشی کە ئەبێ بە نەخۆشی و چارەسەری تر، ئەو چارەسەرکار سروشتیە لێپرسراوە لە هەڵسەنگان و چارەسەرکردن و بەدواداچوونی ئەم مناڵە تاکو خزمەتگوزاریەکەی پێویستی ئێرابێ مناڵەکە یا چاکە بێتەوە یاخۆ پێویستی بە چارەسەرێکی درێژخانەیە تا تەمەنی 15 ساڵ ئێمە بەدواداچوونی بۆ دەکەین. بەشێکی گرنگمان هەیە بریتیە لە بەشی وەرشە، بەشی وەرشەش چەند بەشێکمان هەیە، بەشی پاڵپشتمان هەیە، ئەو مناڵانەی کەوا پێویستیان بە پاڵپشت هەیە بۆ قاچی یا بۆ ئەژنۆ یا بۆ دەستی. لەگەڵ ڕاهێنەرە سروشتەکە ڕاوێژ دەکەن و پاڵپشتی پێویستی بۆ دروست دەکەن. بەشێکمان هەیە بەشی ئاسنگەری و داتاشی، ئەو مناڵەی کەوا ئەگەنە ئاستی وەستان یا ئاستی ڕۆشتن پێویستیان بە کەرەستەیەکی یارمەتیدەرە، لێرە کەرەستەکەیان بۆ دەکەین. بەشی IT و بەشی ئامارمان هەیە لێرە، هەموو ئەو مناڵانەی کەوا لێرە تۆمار دەکرێن ئێمە لێرە لێرە تۆماری دەکەین و کۆدێکی تایبەتی دەینین. هەر بۆ زانیاریتان لە ساڵی 1993 تا ئێستا 48 هەزار مناڵ لێرە تۆمار کراوە بە هەموو جۆرە نەخۆشیەکانەوە. لەم 48 هەزار مناڵە تقریبا 3000 مناڵی جۆری ئیفلیجی مێشکە لێرە. تەبعەن ئەم جۆرە ئیفلیجی مێشکانە من کە باسی کرد لە ساڵی 1993 ئەوەی کە لای ئێمە لەلایەن پزیشکانەوە تۆمار کرا و داتاکانی لای ئێمەیە تقریبا 3000 مناڵی ئیفلیجی مێشکمان هەیە. ئەوەی کە پێویست بێ ئێمە لێرە بۆیان بکەین خۆتان ئەزانن مناڵ لە کە لە بدایەت و لە دایکە بێت تاکو تەمەنی 15 ساڵ لە ئێمە مناڵەکە لە گەشایە ئەو کەرەستانەی کە ئێمە بە دروستەکەی مناڵەکە کاتێک گەشاکە پێویستی بە گۆڕینی یاخود پێویستی بە چارەسەرکردنێ بە نسبەت ئیفلیجی مێشکەوە کە بەشێکی گرنگە لە سەنتەرەکەی ئێمە و زۆربەی کارەکانی ئێمە لەسەر ئەم مناڵانەیە چونکە ئیفلیجی مێشک بە گوێرەی جۆرەکانی پێویستیان بە خزمەتگوزاری بەردەوام هەیە. تەبعەن ئێمە هەوڵین ئەو مناڵەی کەوا تووشی ئیفلیجی مێشک بوو لە تەمەنێکی زۆر دەستکەین بە چارەسەری چونکە بینراوە و research کراوە ئەو مناڵەی کەوا ئیفلیجی مێشکیان هەیە باشترین ئیستیفادە لە چارەسەری کە لای ئێمە ئەکرێت چارەسەرکاری سروشتی لە تەمەنی خوار پێ ساڵەوەیە لەبەرئەوەی ئێمە هەوڵین بەرنە چەند بەرنامەیەکمان داناوە بۆ ئەوەی ئەو مناڵانە زۆرترین سوودمەند بن یەکێ لەو بەرنامانە بەرنامەی چڕە بەرنامەی چڕ بۆ مناڵانەی خاصن کە تەمەنیان لە عومری دوو ساڵ و کەمتریشە هەوڵین ئەو مناڵانە چەند بتوانین ڕۆژانە یاخۆ هەفتانە بیانهێنینەوە و مناڵەکە چەندێک لە توانای هەبێ بڵێن جەستەییەن گیروگرفتەکانی بۆ چارەسەر بکەین. بەرنامەی کەمان هەیە بەرنامەی مانگانە یاخۆ جاری وای بێ بە چەند مانگ جارێ بۆ ئەو مناڵانەی کەوا جۆری ئیفلیجەکەیان زیاترە مەجالی باشبوونی لەوانەیە تا ڕادەیەک کەمتر بێ لەوانەی کە وتمان خوار تەمەنی دوو ساڵە. بۆ زانیاریتان سەنتەری فێرکاری تەنها سەنتەری حکومییە لە شاری سلێمانیە کە خزمەتگوزاری بێ بەرامبەر پێشکەشەکە. ئێمە بێجگە ناوشاری سلێمانی تەقریبەن دەیەکمان هەیە لە دەرەوەی شار و قەزا و ناحیەکانە کە پەیوەندیمان هەیە لەگەڵ ئەمانە، ئەمانەش ڕاهێنانە پێکرا ئەو مناڵانەی کە ئیفلیجی مێشکیان هەیە ئەگەر لە مەرحەلەیەک لە چارەسەرەکەیا پێویستی بێرە بوو مەسەلەن پێویستی بە ڕاوێژی کەسێکی تایبەت بوو یان پێویستی بە کەرەستەیەکی تایبەت بوو نەخۆشەکە ئەتوانێت بێت بۆ ئێرە. تەبعەن بەڕاستی ئێمە هەنێ خزمەتگوزاریمان هەیە تا ئێستا وەستاوە بۆ نمە خزمەتگوزاری مەلەوانگەمان هەیە بە بۆنەی ئەم نەخۆشی کۆرۆناوە ڕامان گرتووە خزمەتگوزاری سەردانی ماڵانمان هەبوو مەسەلەن ئێمە مناڵێکی ئیفلیجی مێشک یا مناڵێکی کەی کەمتوانە سەردانی ماڵمانە کرد مەسەلەن سەیری ژووری نووستنەکەی تەوالێتەکەی ژووری ناخواردنەکەی پێشتر ڕێکخراوێک هەبوو هاوکاریکم بە گوێرەی ئەوانە ئەمانتوانی گۆڕانکاری لەوان بکەین یا هەتا سەردانی مەکتەبەکانمانە کرد کورسی تایبەتمان بۆ کرد بۆی بتوانێ وەکو مناڵێکی ئاسایی بەکاری بێنێ یاخۆ گەر عارەبانەی هەبوو ئەو عارەبانەی ڕۆشتن بتوانین ramp ێ یا شتێکی بگرین ئاسانکاری بۆ بکەین. مامەڵەکردن لەگەڵ مناڵانی خاوەن پێداویستی تایبەت بە گشتی و ئەو مناڵانی کە ئیفلیجی مێشکیان هەیە بەڕاستی تایبەت و زەحمەتە. ئەمە جگە لەوەی کە شێوازی ئامادەکردنی خواردنەکانیان جیاوازە، شێوازی پێدانی خواردنەکانیشیان جیاوازە و شێوازی مامەڵە و ڕاهێنانە سروشتیەکانیان جیاوازە. ئێستا من کە بەدەستمەوە بەردەوام دەمامکە لەبەرئەوەی کە لەم سەنتەرەیە بەبێ دەمامک ڕێگە بە کەس نادەن بێت و بڕوا، لەبەرئەوەی کە دەکرێت بەرگری لەشی مناڵانە کەمتر بێت لە مناڵی تر. بەڵام ئێستا تەنها لە کاتی تۆمارکردنی بابەتەکانە دەمامکەکە لابەم و سەرنجتان بۆ ڕاکێشم ئێستا بەرەو کۆتایی دەوام ئەڕۆین. هیوادارم گوێتان لە دەنگی ئەو مناڵە نەبێت لە ژوورەوەیە کە یەکێکە لەو مناڵانی کە ڕاهێنانی پێ ئەکرێت. خوا ڕەحم بە دڵی دایک و باوکی بکات بەڕاستی ئاسان نییە گوێبستبوونی ئەوە. لەبەرئەوە پەیامێکی ئەم بابەتەوەیە کە ئێمە پاڵپشتی و دایک و باوکانەمی کە مناڵی خاوەن پێداویستی تایبەتیان هەیە بەتایبەتی لەوانەی کە ئیفلیجی مێشک. خاتوو سروە لەم ئەڵقەیە بۆمان باس دەکات کە چۆن خواردن ئەیا بە کوڕە یانزە ساڵانەکەی کە ئیفلیجی مێشکی هەیە. دەمەوێت کاتێکی باش لە بەرنامەکە بۆ تەرخان بکەم، پاشەوە دەگەڕێینەوە لەم ژوورە کە ژووری ڕاهێنانی سروشتیە. خاتوو سیما لە ئەڵقەی پێشوە بۆی باس کردن کە هەندێک ڕاهێنانی سروشتی هەیە بە مناڵانە ئەکرێ. هەردوو بابەتەکە بۆ ئێمە گرنگە چونکە هەردووکیان بەیەکەوە پەیوەندیدارن و پاشەوە گەڕێمەوە خزمەتتان لەم سەنتەرە بۆی کە باس لە هەندێک بەشی تر بکەین کە پێداویستی بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت لە جۆری ئیفلیجی مێشک و نەخۆشیەکانی تریش دروست دەکەن. لەگەڵمانا بن. ئێمە لە سەنتەری ڕاهێنانی منداڵان لێرە لە چوارباخ ڕۆژانە ژمارەیەکی زۆر لە نەخۆشانی ئیفلیجی مێشک ڕوومان تێ ئەکات. ئەم مناڵانەی کە دێنە لای ئێمە بێگومان پێویستیان بە چارەسەر و ڕاهێنانی سروشتی هەیە. من وەک چارەسەرکارێکی سروشتی ڕۆژانە کە چەندین کەیسات دێتە لامان و بەرکەوتنمان هەیە لەگەڵیان، بێگومان ئەم مناڵانە موعاناتێکی زۆریان هەیە، هەر لەو ڕۆژەی کە داخڵی نەخۆشخانەکە بێت و لەلایەن دکتۆرەوە دەستنیشان ئەکرێ کە ئەم مناڵە ئیفلیجی مێشکی هەیە، دواتر یەتە لای ڕاهێنەرە سروشتیەکە و دەست ئەکرێ بە ڕاهێنانی سروشتی. یەکەم گرفت کە تووشی ئەم مناڵانە ئەبێتەوە، یەکەم جاری حاڵەتی بەرکەوتنی دایک و باوکەکەیە کە بە حاڵەتی مناڵەکان ئەزانن، قبوڵکردنیان بۆ ئەوان زۆر سەختە، بەتایبەتی ئەوانەی کە پێشینە شارەزایەکیان هەیە دەربارەی ئەم نەخۆشیە، چونکە ئەزانن کە نەخۆشیەکە درێژخایەنە و چارەسەری یەکجاری نییە و معاناتێکی زۆری هەیە و کێشە و گرفتی زۆریان بۆ دروست دەکا. یەکێک لە گرفتەکانی ئەو ڕووبەڕووی ئەم مناڵانە ئەبێتەوە ئەوەیە کە مناڵەکە کە یەتە لای ئێمە زۆربەی جار لە ڕووی مادیەوە کەسوکارەکە سەیرەکە مادیەکی ئەوتۆی نییە کە بەردەوام و هەموو ڕۆژ بیهێنێ بۆ چارەسەر و کۆمەڵێک کەرەستە و پێداویستی تایبەتی ئەوێ کە ئەوەش هەر بە کولفە ئەوەستێ لەسەریان کە ئەمانەشیان نییە یان دووهەم بریتییە بێ لەوەی کە لە ماڵەوە وەکو باسمان کرد یەکێک لە مناڵانە ئەوەیە کە هەر خێزانێک منداڵێکی ئیفلەجی مێشکی هەبێ بە تەنها یەک کەس بەس نییە بۆ هاوکاریکردنی ئەو منداڵە تەواوی خێزانەکە ئەبێ هاوکاری بێ بەڵام بەداخەوە کە لە زۆربەی دایکەکان زۆربەی خێزانەکان ئەوە ئەبیستین کە تووشی ئەم گرفتە بنەوانێ کە ئەڵێ لە ماڵەوە کەس هاوکاریم ناکا یاخود کەس لێم تێناگا یان ناتوانم سەردانی هیچ کەسێک هیچ شوێنێک هیچ مناسەبەیەک بکەم بە حوکمی وەی کە من مناڵێکی ئیفلیجی مێشکم هەیە ئەمە گەورەترین کێشەی ئەو خێزانانەیە کە ئەم مناڵانەیان هەیە لەبەر ئەوەی یەک مناڵەکە پێویستی بە هاوکاری و ڕاهێنانێکی تایبەت هەیە دوو لە ناو کۆمەڵگادا وەکو پێویست وەکو مناڵێکی ئاسایی قبوڵ نەکراوە و بە چاوێکی بەزەیە وەک لە چاوێکی پێویستی سەیرەکرێ. زۆربەی کێشەی دایکەکان ئەوەیە کە ئەڵێ من حەز ناکەم بچمە شوێنێک پێم بڵێن بەزەی بە منداڵەکەی دابێتەوە حەز ئەکا وەکو مناڵێک وەکو مرۆڤێک ڕێزی لێ بگیرێ وەکو هەر مناڵێکی تر هاوکاری بکرێ لە خوێندنگا تایبەتیەکان مەسەلەن لە خوێندنگاکانی تر وەرناگرێن لە خوێندنگەی ئاسایی بێ خوێندنگەی تایبەت بێ خوێندنگەی تایبەتەکانیش ئێمە نیمانە. مناڵانی فلیجی مێشک ڕاستە کێشە گرفتیان زۆرە بەڵام دەکرێ وەکو مناڵێکی ئاسایی ژیان بکا. بە هاوکاری چواردەورەکەی، یەک خێزانەکەی، دوو هاوڕێکانی، سێ کۆمەڵگا بە گشتی، بە مامۆستا و بە هەر چواردەورەکەی و هەر هەمووی. بۆ نموونە ئەو مناڵە کە دێتە لای ئێمە یەکەم شت پێویستی بە چارەسەرکاری سروشتی هەیە، ئێمە وەکوو ڕاهێنەری سروشتی بە پێی پێویست و بە پێی پڕۆگرامی ڕۆژانە و پڕۆگرامی نەخۆشخانەکە هەتا بتوانین هاوکاریان نەبین بە ڕاهێنانی سروشتی بۆ باشترکردنی توانای جەستەییان. باشە لایەنێکی تر کۆمەڵێک ڕێگاچارەی چارەسەری سروشتی هەیە لە سەنتەرەکەی ئێمە دایکێک لەوانە ڕاهێنەری سروشتی جەستەیی کە ئێمەین هەمانە چارەسەرکردن بە میوزیک کە لە ڕێگەی میوزیک و هەر لە سەنتەرەکەی ئێمە داکرێ چارەسەرکردن بە ئاو کە دیسانیش لە سەنتەرەکەی ئێمە هەیە کەلوپەل و پێداویستی تایبەت لە کورسی دانیشتن وەستاندن و قاڵب و کەرەستەی پێویست بە هەمان شێوە لە وەرشەی سەنتەرەکەمان بەبێ بەرامبەر ئەدرێ بە نەخۆشەکان دوای ئەوە وەکو ناحیەی فێرکردن و مشکیلەی زمان یان مەسەلەن تێگەیشتن هەر لە سەنتەرەکەی خۆمان بەشمان هەیە کە دەتوانن لەم لایەنەشەوە هاوکاریان بکەن کەواتە بێجگە لەوەی کە لە ناو سەنتەرەکەی ئێمەدا دەتوانرێت لە تەواوی لایەنەکان و هاوکاری ئەم مناڵانە بکرێ پەیامی ئێمە بۆ دایکان و بۆ هەموو ئەو کەسانەی کە ئەیانەوێ یا هاوکاری مناڵی ئیفلیجی مێشک بکەن ئەوەیە کە وەکو کەسێکی ئاسایی سەیریان بکەن لە جیاتی چاوی بەزەیی بە ژیانێکی هاوکارانە هاوکاریان بکەن قبوڵیان بکەن لە ناو کۆمەڵگادا وەکو خۆیان بە پێی توانە و هاوکاریان بکەن چەندێک ئەتوانن ئەوانیش ئەوەندە لێیان وەربگرن. عادەتەن بەیانیان من کە خەبەر یەکەمەوە بە چایەکی کاڵ و شلەتێن قوڕگێکەمەوە لەبەرەوەی ئەم کە خەوتووە زمانی وشک بۆ و عیلاجە خواشەوانە بۆ بورانەوەکەی بەڕاستی قورسە یەکسەر خواردن بکەی بەدەمی ئەبێت بە ئاوێکی شلەتێن لەگەڵ چایەکی کاڵا ئیتر هەو شتانەی پێی مرتاحە پێی بیت هێواش هێواش. ئەم دەستە لە ژێر ئەم ئاستی ملی ئەبێ زەختی ملی بچێتە سەر لەپی دەست نابێ دەستە بجوڵێ لە ژێرەوە بۆی کە ئەو بتوانێت قوتی بات. هەنە دایکمانەیە سەری خاتە سەر ڕانی و سەری بۆ پێشەوەی ئەوە هەر زۆر غەڵەتە لە بەرەوەی ئەخنکێ مناڵەکە و هەتا توانی بەم شێوەیە بێ ملی ئاوا بۆی ئەم قڕقڕاگەی ڕێک بێتەوە بۆ قودان و کەمتریش ئەپەڕێتە قوڕگی. ئەو شتانەی کە من عادەتەن بەیانیان پێی ئەیەم یەک کەوچک کەوچکی قاوە هەنگوینە ماستە بە. گوێزی وردکرا و بایەمەوە خۆم وردیەکەم بە تایبەت ئەمەش دۆشاوی کڵاوی بەڕووی پێڵەن بەو خوا تەئکید نیم قشکەی پێڵەن وابزانم ئەمەش ئەو دۆشاوەیە کە ئیەمێ بەیانیان زۆر باشە بۆ ڕەوانی و بۆ ناوسکی قەبز نابێت ئەمەش محەلەبیە کاتێک کە حەزی لێبێ بۆی دروستەکەم جاری وا بەیانانێمە جاری وایە لە بینی عەسرانە ئەوانە ئەیەمێ وەکو چا عەسرەیەک شتێکی خۆش بیخوات اینجا ئێنین ئاویێنێ دوای ئەوە. لەبەر کەمی کاتەکە ناتوانم هەمووی تەواو کەم بەڵام من هەر وەکو پیشانان پیشانتانەیە کاکە بیلال ئەی خوات و زۆریشی حەز لێ بەیانیان لە بەرچایی اینجا دوای دوای ئەوەی کە سنگمان کردوتەوە تۆز ئاومان پێیاوە ئاوا بەم شێوەیە هەڵی سێنی ئاوا بەم شێوەیە ڕایگریت ئێستا خەوی لێکەوت و هەستاوە تاقەتی نییە ڕای ئەگریت تۆز ئەی بە پشتیا تا سنگی ئەکرێتەوانێ بەم شێوەیە دواتر دووسێ ماچی جوانیەکەی ئاوا پێڵی خاڵە گیانی تر هەر ناوێک کە خۆت حەز لێ و پێی کەیفی پێم زیاتر حەزێکا پێی بڵێی کاکە بیلال یا پێی بڵێی پارو پاروم لە خۆشەویستیە کە نانە خوا پێڵەم پاروە نان ئینجا تۆزە ئەیلاوێنیتەوە ئینجا دەست بەمانە کە لەبەرەوەی من یەکسەر تااقەتی خواردنی نییە دوای ئەوە هێواش شێواش ڕایەکێشیتەوانێ و کە ئیسراحەتێکی کرد ئەم شێوەی ڕایەکێشیتەوە نابێ ئازاری پێ بگا و عەزێتی بیت هەتا جلەکانیشی ئەبێت مادەی نایلۆنی تیا نەبێت جلێک بێت تووکی لێ نەبێتەوە لەبەر سنگ و هەناسەیان ئەبێ احتیادوانە بخەی شامپۆکەیان بە تایبەتی ئەبێت بۆ نار نەبێت کلێنسیان سابونیان هەموو شتێکیان عنی ئەبێت لەگەڵ خۆیان بگونجێت بەم شێوەیە جا ئێستا ئەو شتانی تریینە کە بۆم کردووە هێلکەکەش هەر کوردی خۆمانە ماستەکە شتی هیچ شینی نایەمێت قوتوو ئەوانە بە هیچ شێوەیەکە چی ئێمێ حاضر fresh ە خواردنەکانی ئەمەش خوا ئەمەش پسکیتە بە هەنجوینەوە هەر یەک کەمێک لە هەنجوینەکەشی ئێمە لەبەرەوەی حەزیلێتی ئەمەش هەنگوینەکە شەر نییە هەمووی هەر پێ تەواوکەی بەڵام هەرێکەی تۆزێک طبعا تامیشیان لێکە چێ بەس من ئەو قشکەیەم زۆر پێ باشە بۆ ڕووی خۆڵۆشتیان تاقیم کردوتەوە تاقەشی ئەیاتێ بەڕاستی جەوێکی تری هەیە کە ئەم شتانەی پێ ئەیت ئەمەش هێلکەکەیە هێلکە و پسکیت ئەبێ بەیەکەوە بخوات گوێزە کوتراوەکە و ماستەکە پێکەوە بخوات چکە ئەم دوانە تۆزێ تامی ئەمە بۆن ساردی لێت گوناحە ئەمە ماستەکەی ئێینە کەوچکێک. ئەمەش کەوچکێک ماست تاوان من زیاتر ێمەوە لەبەر کاتی لەبەر کاتەکە کەمە دوای ئەوە ئەجا دەسەکەین بە پسکیت حەزی زۆر لە پسکیتە بیلال ئەو پسکیتانە شێمەکە زۆر شەکر و شیر و ئەو شتانەی تیا نەبێت پسکیتێکی ساخ و سادەی بێتێ بە ئاوی لە کوڵ بۆیە گرمەوە دوای کە سارد بوو ئەنجا ئێهێنم تۆزێک هەنگوینی بەسەراکەم نابێ هەنگوین لەگەڵ شتی گەرما بخورێ بە هیچ شێوەیەک زۆر خەتەرە. گوێزەکە لەگەڵ ماستەکەیە چکە تەڕترە بێت بۆم کوتاوە لەگەڵ بەیامی خۆمانە وەکو ڕاشیم لێ کردووە تەبعەن ئەم دەستە بە هیچ شێوەیە نەجوڵێ ملی تا بتانی لە قیاسی دەمینیا بێت قوڕاگەی ڕێک بێت چگەژین ئەم ناتوانێت. اینجا هێلکەکە هێلکەکەشی تەبعەنەوە من هەر هێلکەی کوردی پێم هێلکەی مەسڵەحە و شتی بۆ ناکڕم هەر کوردی بۆ کڕین. دوای هێلکەکە چکە تامی دەمی زۆر ناخۆشە بێ ئەبێت. دەستکەینەوە بە پسکیتەکە چکە ئەو پسکیتە تامی دەمی خۆشەکە. بێت تا توانی ئاگاو لە ملی بێت دەستە نەجوڵێ لە ژێریا چەنە زەختێکی زۆریش لەسەر دەست دەکەوێت. ئەجا دوای ئەوە ئێنم چای ئێوێ بۆ خۆش بێت تامی دەمی و قوڕگی گەرم بێ بەم شێوەیە بەیانیان ئاوان خەریکێبی و ئینجا خواردنی سوپ و شت دەست پێکات. حەلەبی دارچینی شتێکی زۆر باشیشە بۆ سنگیان بە گەرمیە زۆر سارد نەبێت زستانان نابێ بە گەرمی بە ساردی بخورێ بە شلەتێنی پێی ئێم بەم شێوەی ئەم شتانەی پێ تەواو ئەەکەم شەرتیش نیە هەر تەواوی کەم چکە ئەم نابێ زەختی لێ بکەی بەڵام ئێستا حالیان برسێت و حەزی پێەتی ئێتر من ڕۆژانە ئاما خزمەتیەکەم بە هەموو شێوەیەک هەموو شتێکە خەمە سەر یەکە خۆشی و ناخۆشی مەولاناوە کە ئەم زیاتر پێویستی بە منە و زیاتر ژیان بکات چکە بەڕاستی ئەگە یەک دەقە چاوی لێ خافڵکەیەوە ئەمرێت ئەبێ ئاگات لێ بێ بەردەوام ئاگات لێ بێ لە خواردنی لاڵس و کەوتی هەتا لە شۆرینی دانەکانیشی بۆ شۆم دوای ژەمەکان بە تایبەتی ژەمی قورس کە ئەیخوات. ئەجا دوای ئەوە چیەکەین هەڵیەسێنینەوە ئەبێ هەڵیسێنی بە ئێواشی ئێستا کۆکەی پێیە باشە. اینجا چیەکەین ئەم suction ە بەکارێنین ئەم suction ەمان حازرە ئەم suction ە بەکارێنی ئەم suction ە ئەخەیتە دەمیەوە بۆی ئەو پیسیە هەمووی بێتە دەرەوانێ نەچێتە بۆری هەناسەیەوە تووشی خەساباتی کات ئەو تفولیکە پاکەیتەوە دوای ئەم suction ە هەموو کاتێک کە قەساباتەکەی بۆی ئەم suction ە لە پشت سەریایەتی بەردەوام سنگی بۆ پاکەمەوە حاڵێکم بەم جیازەیە بەڕاستی بەقەی دە دەرمان سوودی هەبووە طبعا لە کاتی کەرەنتینە و کۆرۆنا من بەمەوە خواردنم پێیاوە بۆی کە گەر شتێکیشمە بوو بۆی نەگوازمەوە ئەم شینەش بەکارێنی ئەم شاڵانە لە بازار هەیە بەکاری ئەهێنم بۆ ناو دەمی ئێستا بۆ دانەکانی ئاوا ئیتر بە پێی شێوازی دامکردنەوەی مناڵەکە دانەکانی پێ پاکەیتەوە هەتا دانی بۆ شۆری چکە دان شۆردنی زۆر ئاسان نییە هەنێ مناڵێ هەر دەم ناکاتەوە بێ بە شتی خۆی دەمی بۆ بکەیتەوە من حالیا لەبەر دەستمانە هەمانە بەم شێوەیە دانەکانی هەمووی بەم ڕەشاشە بۆ پا ئەکەیتەوە نابێ بە هیچ شێوەیەک بێڵی نەخواردن بخواتەوە بە ڕێکۆکە نە ئەو بەڵغەمەی پێیەتی بخوا بێ بەردەوام ئەو suction ە حازر بێ لە ماڵەکە بەردەوام ئیشکا یعنی من جاری وا دوو سێ شەو ڤڕەی ئەو suction ەیە لە پشت سەرمانەوە خەوم لێکەی بە دیاریەوە گوێی پێ نایەین ڕاهاتوین لەگەڵ دانەکانیانە جیازەکانی تریشم هەیە وەکو جیازی ئۆکسجینە و جیازی تەبخیر و هەموویم هەیە بەڕاستی ئەوەی تۆ پێی بڵێ ئەدەواتی پزیشکی هەمانە کاتێک کە نەخۆشەکەوێت پێنج ڕۆژەی هێڵمەوە لە خەسخانەی هێنم و خۆم ئەو پەرستاری تری بۆکەم لەبەر کۆرۆنا زۆر نەمێشتەوە بە خۆشحاڵیەوە کە ئێستا باشیشە کۆرۆناشی تێپەڕان سپاس بۆ خوا و هیوادارم سوودێکم گەیانبێ و هیوادارم کە باش بێ ئیشەڵا دڵنیاشم هەموو دایکەکان لە من باشترن سپاس بۆ خوا. وەک دەبینن ئەم شوێنەی کە من لی وەستاوم لە ناوەڕاستی پێپلیکانە کۆمەڵک پێپلیکانە لەم لاوەیە کۆمەڵێکی تریش لەم لاوەیە. بڕێک لە مناڵانی خاوەن پێداویستی تایبەت لە جۆری ئیفلیجی مێشک توانای ڕۆشتنیان هەیە و توانایکی سنوورداریان هەیە و بڕێک لەوانە توانای ڕۆشتنیان هەر نییە. بەڵام هەردوو جۆرەکەی ئەم بەڕێزانە ئەم منداڵانە پێویستیان بۆیە کە خواردن بخۆن و ئەم خواردنە هەم بۆ سەرچاوەکانی ڤیتامین و کانزاکان گرنگن کە بە تایبەتی ئەمان کێشەی ماسولکەیان هەیە و بۆ ئێسکیان گرنگە کە لەبەر ئەمان جوڵیان کەمە ئێسکیان وەک ئێسکی کەسێکی تر نابێت کە جوڵەی هەبێت. سەرنجتان بۆ ڕاکێشم کە وەرزشکردن بۆ هەر هەمومان بۆ هەم ئەوانەی کە خاوەن پێداویستی تایبەتن و ئەوانەش کە خاوەن پێداویستی تایبەت نین گرنگە چونکە ماسولکەکانمان بەهێزەکە و ئێسکەکانمان پتەوەکە و خواردن جگە لەوەی سەرچاوەی کانزا و ڤیتامین و ڕیشاڵەکانە سەرچاوەیەکی باشی وزەیە بۆ مرۆڤ. خاتوو سروە هەندێک خواردنی ئامادە کردووە و دەیەوێت هەندێک ئامۆژگاری ئەو دایکانە بکات کە تازە منداڵی خاوەن پێداویستی تایبەتیان هەیە لە جۆری ئیفلیجی مێشک لەبری ئەو یانزە ساڵە لەگەڵ منداڵێکا ئەژی کە ئیفلیجی مێشکی هەیە و پاش ئەوە دەگەڕێنەوە بۆ سەنتەری فێرکاری ڕاهێنانی منداڵان کە دوو بەشی زۆر گرنگمان هەیە بەشی وەرشەمان هەیە کە یارمەتی منداڵەکان ئەدات کە هەندێک پێداویستی لە پەلەکانیانە کە بۆیان دروستەکە هەم لە دەست و هەم لە قاچ و بەشی ئاسنگەریمان هەیە کە ئەوانیش یارمەتیانان لە دروستکردنی wheelchair کە ئەو عەرەبانەی کە لەسەری ئەڕۆن و هەندێک لەو پێداویستیانی تر کە بۆ وەستان بە پێوە و دانیشتنی مناڵەکان گرنگە. ئەوەی کە زۆر سەرنجڕاکێشە زۆرێک لەم پێداویستیانە لە وڵاتانی دەرەوە بە ئامادەیی هەن بەڵام سعریان زۆر زۆر گرانە. ئەم بەڕێزانە لێرە بە خۆڕایی دروستیەکەن و ئەیخەنە خزمەت مناڵەکانەوە کە بەڕاستی سەری ڕێز دانەوێنم بۆ ئەم بەڕێزانەی کە لەم شوێنە کارەکەن و خزمەتگوزارییەکی باشی حکوومی بەبێ بەرامبەر پێشکەشەکەن. و پاشەوە گەڕەوە خزمەتان بۆ کۆتایی هێنان بەم ئەڵقەی چارەش. ئێمە لە بەشی پەلەکانی قاچ و دەست کار ئەکەین بۆ مناڵی شەلەل دەماغ. بۆ ئەو مناڵانەی کە هۆکارن لە جێگایەک کەوتوون و ناتوانن بە پێکانی خۆیان ئەو کارەی کە ئەیانەوێت جێبەجێی کەن. ئێمەش لەم بەشە هەڵئەستین بەو کارانەی کە بە پێی توانا بۆ خاوەن پێداویستی تایبەتەکان توانین بۆیان ئەنجام بدەین ئینجا بە هەر شێوازێک بێت کە لەگەڵ technician و لەگەڵ ڕاهێنەری سروشتی و هەندێک جاریش دکتۆریش ڕاوێژ ئەکەین و consult ێک ئەکەین بۆ ئەوەی باشترین بڕیار بۆ ئەم case ە بدەین. کاتێک کە بڕیارەکەمان بۆ دا، ئنجا لە پاش ئەنجامدانی بڕیارەکە هەڵەستین بە جێبەجێکردنی کارەکەمان بە پێی مەوعیدات کار ئەکەین، ئێمە بۆ هەموو case ێک بە پێی ئەو مەوعیدە ئیش لەسەر شەلەل دەماغەکان ئەکەین، ئەگەر کەیشتە کاتی خۆی بۆ ئەوەی کارەکەی بۆ ئەنجام بەین دەست ئەکەین بە consult ەکە و دوای ئەوە casting ی بۆ ئەکەین لە ژووری گەچ کە گەچمان بۆ کرد و cast مان بۆ کرد cast ەکەیمان لێ وەرگرت. بە دایک و باوکەکە ئەڵێن ئێوە ئەتوانن مناڵەکە خاوێن بکەنەوە و بڕۆن و ئێمە کاتێک کە cast ەکەمان تەواو کرد و قاڵبەکەمان حازر کرد تەلەفونتان بۆ کەین بۆ وەرگرتنەوەی. لە دوای cast کردن دێینەوە بۆ ئەم بەر بۆ بەشەکەی خۆمان کە ئێرەیە cast ەکە وەرەگرین و جوانکاری تیا ئەکەین و دەست ئەکەین بە پڕکردنەوەی گەچەکەمان. کە گەچەکەمان پڕ کردەوە ئنجا یەک ڕۆژ لەسەری ئەوەستین بۆی خۆی بگرێ و خۆی وشک بکاتەوە و ئەچین بۆ بەشی molding بۆ ئەو بەشەی دوامانەوەیە کە دەستکاری ئەکەین و جوانکاری تیا ئەکەین و correction و ڕاستکردنەوەی قاچەکە ئەکەین بۆ ئەو case ەی کە بۆ ئەو حاڵەتەی کە هەمانە کە ڕاستکردنەوەکەمان کرد و گەیشتە ئەوەی کە بۆ molding و بۆ دابەزاندن دابەزاندنی بۆ بکەین دەست دەکەین بە دابەزاندن و هەندێک جار case مان هەیە ئەیەوێ جوڵەی تیابێت حەرەکەی تیابێت قاڵبەکە بەو شێوازە بۆی دابەزێنێ هەمانە stiff ە ڕاگرە بەس بۆ hold ە بەس بۆ شەوە یاخود بۆ ڕۆژ بەکاری ئەهێنێ بەو شێوازەی کە بڕیارمان لەسەر داوە کاتێک کە ئەوەمان تەواو کرد و دابەزاندنەکەمان کرد و گەیشتە ئەوەی کە حازری کەین بۆ case ەکە نەخۆشەکە بانگەکەینەوە بە شێوازێکی جوان پێشوازی لێکەین و لە بەشی پێشوازیەکەمان دەستەکەین بە چارەسەرکردنی قاڵبەکەمان بۆ قاچی نەخۆشەکە. ئەم قاڵبە ئێستا لە ئامادەکردنایە بۆ دابەزاندن، ئێمەش ئێستا هەڵسین بە پرۆسەکە و بۆی بەڕێزتان بیبینن. ئەم فڕنە زۆر گەرمە، ئەبێ بەم جۆرە دەستکێشانەوە ئیش بکەین، ئەگینا زیانی ئەبێت بۆ دەستمان. لەگەڵ دابەزاندنەکەیا ئەبێت ئەم بینانە بگرین بۆی هەواکە هەڵبمژێت و قاڵبەکەمان ئەو شێوازەی کە دروستمان کردووە حازرمان کردووە ئەو شێوازەمان باتێ. هەندێک جار ئەگەر فریای نەکەوین هەندێک جار ئەگەر فریای نەکەوین ئەبێت دووبارە دایبەزێنینەوە بەڵام ئەوە کەمە ئەتوانین فریای بکەوین جا کاتێک کە دامان بەزاند ئەو shape ەی کە خۆمان ویستومانە بۆ قاچەکە یاینێ ئەوە ئیشەکەمان سەرکەوتوو بووە. ئێستا لە مەرحەلەیە ئەگەر سەرنج بیت ئەمە جوڵەی تایە بەهۆی ئەم تەمەرەک joint انەوە ئێستا زۆر جوان قاڵبەکەمان دەرچووە و ئیشەکەمان سەتا نەوەتی تەواو بووە. چاوەڕێکەین تۆزێک سار ببێتەوە و لە دوای ئەوە دەزەکەین بە grinding کردن و لێکردنەوەی قاڵبەکە. ئەم نمونەیان سابتە بڵێین joint ی تیا نییە جوڵەی تیا نییە ئەم نمونەیان جوڵەی تیایە وەکو ئەم شێوازەیە بۆ نمونە بەپێی case ەکە هەیە ئەڵێ با dorsi بکە واتە بۆ سەرەوە قاچی بێت بۆ خوارەوە نێت هەیە بە پێچەوانەوە ئەڵێ با بۆ خوارەوە بێت بۆ سەرەوە نێت ئێمەش بەپێی خواستی ڕاهێنەرە سروشتیەکە لە کاتی consult ەکەیا بڕیار لەسەر ئەم حاڵەتە ئەیین. ئەگەر case ەکە پێویستی بەوە بوو بەس بۆ سەرەوە قاچی بێنێ و بۆ خوارەوەی بیوەستێنین ئەوە ئەو کارەی بۆ ئەنجام ئەدەین. ئەمە قاڵبێکی تەواوکراوە شێوەی club ە، ئێمە بە دایک و باوکەکەمان وتووە ئەبێ بە شێوەیەکی جوان ڕای بگری، پاک و تەمیز ڕای بگری و عارەق نەکاتەوە بۆ قاچی مناڵەکە و بۆی قازانجی زیاتری لێ بکا و ئیسفادەی زیاتر بۆ نەخۆشەکە بکا. ئەگەر پاک و تەمیزیەکەی ڕانەگیرێت لەوە ئەچێ مناڵەکە خۆی پێی بێزار ببێ و بەکاری نەیەنێ. لەبەر ئەوە ئێمە زۆر دڵنیاییمان داوە بە دایک و باوکەکان و جەختمان کردۆتەوە لەسەر ئەوەی کە بەردەوام پاکژی ڕای بگرێ. جا هەندێک case مان هەیە بەردەوام بەکاریێنێ، هەندێک case مان هەیە بە تەناوب بەکارێنێ، هەندێک قاڵبمان هەیە تاکو ماوەی شەش مانگ بەکارێنێ، دوای شەش مانگ بانگێشت یەکەینەوە بۆی بزانین improve ی case ەکەمان ئایا هیچ گۆڕانکاریەک لە قاچەکەیا دروست بووە، ئەگەر گۆڕانکاری کرابوو ئەوە هەوڵەدەین قاڵبی جۆری دووەمی بۆ بکەین و دەست پێ بکەین کە مەرحەلەیەکی دوای ئەوەیە کە باشتر پێوەی بەڕێوە بچێت. ئینجا ئەم قاڵبە کاتێک کە ئێمە ڕێنمایی دایک و باوکەکە ئەکەین ئەمانەوێت بەو شێوازە ڕایبگرێت کە ئێمە پێی ئەڵێین. هەندێک دایک و باوک هەیە گوێڕایەڵن و کارەکانیان زۆر بە ئاسانی بۆ ئەڕوات. شۆردنەکەی زۆر ئاسانە. بە شامپۆیەکی ئاسایی هەر بشۆرێ هەر زۆر باشە. ئەگەر مناڵەکەش گۆرەوی لە پێیا بێت باشترە بۆی عارەق نەکاتەوە چونکە ئەم پێکهاتەی مەوادە عارەق ئەکاتەوە. بە هەندێک case ئەڵێین ئەگەر soft socket مان بۆ کردبوو ئەوە پێی ناڵێن گۆرەوی لێ پێکە ئەگەر soft socket مان بۆ نەکردبوو ئەڵێن بە گۆرەویەوە لێ پێی کە قاڵبەکە زۆر زۆر قازانجی لێ ئەکات. ئێمە لە سەنتەری فێرکاری ڕاهێنانی مناڵان ئیشەکەن بۆ خاوەن پێداویستی مناڵان ئەو کەرەسانەی کە داوایەکەن خاصەتەن ڕایەنە سروشتێکە داوایەکە بۆیان دکتۆر داوایەکە بۆیان کە وەکو spine board بێ prone board بێ wheelchair بێ aid walker بێ بازە شتێکی کە کە داوایەکە بۆ ئەو مناڵە کە پێویستی پێ بێت بۆ ئەو شتانە بەڕاستی نییە لە بازار ئەگەر هەش بێ لە بازار زۆر گرانە و ناتوانن بیکڕن خاصەتەن لە مۆزای ئێمەیە. بۆیە ئێمە محاولای کەن بە قەدر الامکان شتێکیان بۆ دروست کەین ئیسفادەی لێ بکە و مەسەلەن ئەگەر گەورە بوو تۆزی ئەتوانم بۆی بگۆڕمەوە شتێکی تازەتری بۆ دروست کەم ئەو ئیشانەیە کە ئێمە لێرە ئەیکەین. ئەو موادانەی کە ئێمە بەکارێکەین بۆری ئاسنە ئەیهێنین لە بازار ئەیکڕین ئەو شتانەی کە پێویستمان پێ بێت دروستی ئەکەین بۆی بۆری مرەبع بۆری خڕە بازە شتێکە کە پێویستمان پێ بێت ئەوانەی کە مەوجودن لە بازار ئێمە ئیش پێکەین بۆیە ئەو شتانەی کە نییە یعنی من بە مەسەلەن داوای شتێکی باشتر بکەم نیمانە ئێمە بەڕاستی. مەسەلەن spine board دروستێکم بۆ ئەو مناڵەی کە لە جیاتی 24 ساعت لە عەرزا کەوتبێ ئەو spine board ە ئەیگرێ ئەو مناڵە ئینجا من وا دروست یەکەم کە بەشی. سێ بۆ چوار ساڵ بۆ پێنج ساڵیشی بکە بۆیە متحرکە بەرزە بێتەوە لەگەر مناڵەکەیە گەشە مناڵەکە گە گەشەی گرت جیازەکەش خۆی مەجالی تایە کە گەورەتر بێت حتاکو دو ساڵ سێ ساڵ چوار ساڵ زانیمان پێویستی بە پێ بێ ئەی گۆڕین بۆی ئەم ئاسنەی کە من دروستیەکەم بۆیان طبعا بە شێوەیەکی جوان بۆیان دروستەکەین کە بەرگەی ئەم دوو سێ ساڵە بکەن و ئەمێنێ لەسەر ماڵەکەش ئەبێ ئەوانیش ئاگایان لێ بێ نەیەڵن بەر ئاو بکەوێ و بەر تێکچێ پێویستی بە بۆیاخێک بێ بۆیاخێکی شتێکی بۆ ئەکەین کە زیاتر بەرگەی بگرێت. ئەمە prone board ە ئیستا کۆن بووەتەوە هێناویانە هەتاکو تازەی کەمەوە بۆیان و بیەم بە نەخۆشێکی کە طبعا من ئەوەی دانەیەکی کەم بۆ دروستکردن ئەوانەی کە ئەمەم دانا بۆ نەخۆشێکی کە تازەیەکەمەوە بۆی ئەتر ئەم prone board ە متحرکە یعنی بۆ ئەو مناڵانەی کە مەسەلەن ئەتوانم بەرز و نزمی کەم ئەمە نزمە بێ بەرزە بێ بە کەیفی خۆم تەسەرفی پێەکەم یعنی ئەوە شتێکی زۆر باشە ئەمانە بۆ ئەو حاڵەتە مەسەلەن ئەیەوێ ئیسراحەت کە مناڵەکە ڕێک من ئەوەی بۆەکەم کە بتوانێ بجوڵێ پێی ئەها ئاوە بۆ خۆی تۆزێ ئیسراحەتەکە ئەمە تر ئەبێ دەستکاری کەم حتاکو زیاتر بێتە خوارەوە ئینشاءڵە شتێکی باشە بۆ ئەکەین بۆ مناڵێکی کە ئەمە پێڵێن prone board ە ئەمە سنی مناڵەکە لێرە ئەوێسێ و هەردوو دەستی لەسەر مێزێک بۆی دروستەکەم spine board ەکە بە عەکسیەوە پشتی مناڵەکە لەسەر مێزەکە بێ و مێزێکیشی بۆ دروستەکەین کە بێتاقەت نەبێ ماڵەکە شتی یاری بۆ دانن شتی بکەی بۆ دانن سپادێ لێ بکایتر ئەمەیە prone board و spine board ئەمە پێرار لە خارج بە 1200 دلار بوو دروستیانە کرد ئێمە لێرە بە خۆڕایی دروستەکەین بۆمان. ئەبێ زۆر ئیهتیمام بە خواردنەکانیان بیرە لەبەرەوەی کە ئەمان دایم کەوتون لە جێگا بێهێزن بە حەواسن بەڵام بەداخەوە بیلال گیان لە دوو لە سێ ساڵەوە دەستم کرد بەوەی کە فێری خواردن و ئەم شتانەی کەم دوای تووشی نەخۆشی سیەکانی بوو لە چوار ساڵ و پێ ساڵیان نەیتوانی بەڵام بەردەوام شیری خوارد و شلەمەنی هەر ڕایەنانم پێکرد بەڵام وەکو ئێستا نەبووە ئێستا نزیکەی دە مانگ ئەبێت ئەویش لە دوای دە ساڵ وا خەریکم هەوڵێم فێری ئەم خواردنانەی بکەم بۆی کە هەر نەبێت کە وەکو توانای جوڵەی نییە و ڕۆشتنی نییە بێهێز نەبێت زەعیف نەبێت بەردەوام لە خواردنەکانیا هەوڵێم فێری کەم فێریشم کردووە سپاس بۆخوا لە ماوە چوار ساڵایە کە نەیتوانێم خواردنانە بخوا ئەو بە ئینجی نانی خوارد دایم بە ئینجیش من ئەم شتانەم دروست کردووە و یاومە پێ ینی بەردەوام بووم لەسەرەوە بەس ئێسا شکر بۆخوا نزیکی دە مانگە بێت بە دەمی خۆی ئەیخوا ئەم خواردنانە کە بۆ یەکەم تەبار خواردنی مناڵانە نابێت بە هیچ شێوەیەک تیژی و تونی تیابێت ترشی زۆر تیابێت لەگەڵەوە زۆر سوێر بێت لەگەڵەوە زۆر شیرین بێت چکە شیرینی شەرە پەڕێتەوە قڕگیان دوای بە بێلتیابێکی قورس لە سیەکانیان بەردەوام هەوڵەیەم یعنی ڕۆژ بە ڕۆژ لە گۆڕانکاریا بووم بۆ خواردن هەتا هەنێ دایکیش هەیە من ئامۆژگاریەکەم کە چۆن فێری کات تابەن تا ساڵێک ئەبێ شیر بخوات ئەوە گومانی تیان نیە لە دوای ساڵێک ئەگەر زانی توانای نییە وازی لێ بێنە هەتا ماوەیەک دوو سێ تاواکە بزانی لە کێوە دەست پێکەی هەتا دوو ساڵیش بوەستە ئینجا دەست پێ بکە بە شلەمەنی لە پێشەوە سوپەکان اینجا ئاوی گۆشت و نان و ئەو شتانە دەست پێ بکەین ئینجا دوای ئەبێت کە زانی زۆر perfect ە لە شلەمەنی خواردن ئینجا بێ هەوڵ بێت برنج و گۆشت و ئەم شتانەی بۆ ورد کەیت وەکو مەحەلەبی بیەیتێ ناتوانی لە خۆتۆ دەست پێ بکەی بێ ڕاهێنانی پێ بکەی منیش سپاس بۆ خوا هەر لە سێ ساڵۆ دەستم پێ کردووە بەڵام ئەو حاڵەتەی هەبوو ئێستا بە سپاسێکی زۆرەوە بۆ خوای گەورە کوڕەکەم فێری خواردن کردووە ئەم خواردنانەشم بۆ دروست کرد و حەزەکەم ڕوونکردنەوە بم بۆ ئەو دایکانەی کە مناڵی وەک کاکە بیلالیان هەیە دایم گرفتیان هەیە لە خواردنەکانیانە یان نازانن چۆن بیەنێ یان چی بۆ بکەن ئیتر بەڕاستی ئەبێ کە هەر ئەو ڕۆژە خەبەرتە بێت تۆ بیر لەوە بکەیتەوە من چی بەم بەم مناڵە چکە ئەو وەکو ئێمە نان ناخوات. کاتی زۆری لێگرێ نازانی چی بۆ حازرکەی من بەردەوام لە گۆڕانکاریام لە خواردن حازرکردن بۆ مناڵان و ئیشەڵا خوای گەورە لە مستەقبەلا شتێک هەبێ من ئەتوانم یارمەتی ئەو مناڵانە بەم ئیشەڵا کە فێری خواردن بن سەرەتا چیم دروست کردووە سوپم دروست کردووە بە نیسک بە سوپی جۆم دروست کردووە ئەم سوپی جۆیە هەر خۆم بە مێشکما هاتووە بۆم کردووە پێگاتوە لە گێزەر لە بیبەری سوور بیبەری زەرد بیبەری سەوز سنگی مریشک لەگەڵ بەحاڵ زەردەچەوە چکە ئەو زەردەچەوەی بەحاڵە بێتێکی نابێت تام و بۆنەکە بکوژێت چیترم تێکردووە تەواو لەگەڵ قارچکێکە. ئنجا دواتر دوای سوپەکە ئەم سوپە ئەیهێنم ئێم لە عەسارە و ئەیەمێ لە بەینی ژەمەکانە نابێت ئەمە بە خواردن حساب ناکرێ ئەمە پێش ناخواردن سەعاتە پێش خواردن ئەیتێ دوای ئەوە سوپێکی ترمان هەیە ئەمیش هەر ینی بەڕاستی تێریشی ئەکا ئەگەر بیەیتێ ئەمە پەتاتەیە کوڵانومە جوان لە ڕۆن و پیازێکی ئاڵا سوورم کردوتەوە دوایی بە چوار قاپێکی تەقریبەن ئامە ئاوی گۆشتی حەیوان بێ یا مریشک بێ فەرق ناکا لەگەڵ دووسێ چڵکە رەوزە یەڵمە لە عەسارە و دامناوە بیەمێ ئەمەشیان نیسکە بە سنگی مریشکەوە لێم ناوە ئەم سنگی مریشکە لەگەڵ نانە بۆی ئەکەم بە تریتێک شلومل ئەیەمێ ئەم جارواشە پێش خواردن سعاتە پێش خواردن هەر پێی ئەیەم بەس ئەبێ نیسکەکە بپاڵێوی ئەگەر وەکو سوپ بیەیتێ چونکە زبراییەکی تیا بێ ئەپەڕێتە سنگی لەگەڵ ئەوەیە ئەگەر هەر کاتێ من نیسکی بەمێ زەڵاتەی بۆکەم ئەم زەڵاتەیە ئەپاڵێوم بە ڕنە کردوومە ئەی پاڵێوم چونکە ئەم زەڵاتەیە بۆ ئەو نابێ بەس تۆ ئەتوانی هیچ نەبێ شەش کەوچکک لە ئاوەکەشی بێت بیەیتێ لەگەڵ یەک کەوچک لیمۆیە ئاوی لیمۆ نیسکەکەش تەبعەن یەک کەوچک کەوچکی چا هینم تیا بەکارێناوە زەردەچەوە دوای ئەوانە دوای ئەم سیانە کە دروستم کردووە هینم دروست کردووە بڕوکلیم کوڵانەوە بڕوکلی من دائیمەن هەفتەی دوو ڕۆژ یەم بە کاکە بیلال بەچیەوە هەر بۆ ئاوەی خۆی کە زرد بووە ئاوەکەی هەرتایە لەگەڵ چییە لەگەڵ برنجە تەبعەن زۆر تامیشی خۆش نییە بەڵام ناچاری کە بیەیتێ برنج بۆی کە تۆزێ تام و بۆنی بگۆڕێت تۆزێ ئاوی گۆشت یا ئاوی مریشک فەرق ناکە ئەی هاڕم و پێی ئەیەم وەکو محەلەبی لێ یەکەم و ئەیەم لەگەڵ برنجە ئەنیە بێ برنجەکە تۆزە کەمتریش بێ ئەم زاڵتر بێت لەو کاتە نابێ ئەمە زۆر کەمتر بێت ئەو کاتە بە بڕوکلی خواردن حساب ناکرێت ئەمە تەبعەن هەر بۆ ئەو ئاسن و ئەو شتانەی بەکاریانم دوای ئەوە نۆکمانەیە لەگەڵ فاسۆلیا و لەگەڵ ماشی چاوڕەشە ئەم فاسۆلیا و ماشین چاوڕەشە چی لە یەکەم ئێنم لەگەڵ پارچەیە گۆشتی حیوانە بە کوڵاوی حازرم کردووە لەگەڵ ئاوی گۆشتی حیوانە پێکەوە هەمووی لە قاپێکی ئەمە ئەیەم لە عسارەکە و وەکو مەحەلەبی لەکەم ئەیەمێ ئەمەش هەر ئەو جۆیە کە کوڵانومە ئەم سوپەم پێ دروست کردووە جۆی جۆی کوتراوی پێڵەن لە بازار ئەمەش بیبەر کولەکەی زستانەیە ئەم کولەکەی زستانەیە من بۆ کاکە چۆن لێنم ئیتر لێی ئەنێم جوان شل و مل دوایی هەر عەسارێکی لێیەم بۆی کە جوان بۆی قوت بچێت هەنێ دارچینی تێکەم لەگەڵەوەشە ئەم تۆزێ حەز بە بێتامی ناکە بە هەنگوین هەنگوینی بۆ تێکەم لەبەرەوەی کە زوو بیخوا و حەزی لێ بێت شەکر بەکار نایەنم بۆ خواردنەکانی بە هیچ شێوەیەک. لەگەڵ ئەوەشا چیمان هەیە شلەی باینجانم بۆ لێناوە ئەمڕۆ لەگەڵ لۆبیای تەڕە ئەوە لۆبیاکەیە. ئەمە لۆبیاکەیە تایەتی ئەمە باینجانە کەرەوزە گۆشتە قیمەیە بیبەری سەوزە یەک بیبەری سەوز پیازی سەلکە یعنی پیازەکە دیارە تایە ها ئەمە هەمووی بەیەکەوە بۆم کردووە نمەیەم لە خەڵاتەکە و بەس من تەماتە بەکارنایم لەبەرەوەی تۆوی تەماتەکە و تۆکڵی تەماتەکە بۆ ئیزعاجە لەوانەیە ورد نەبێ یان شتێ بەس ئاما زۆر جوان ساف و ورد دەبێت یان ئەتوانیت کە بۆشی ناخورێ ئاوەکەی بپاڵێویت ئاوەکەی بیتە لەگەڵ برنجەکە بۆی بکەی بۆی پێ لە ئاسارە لەگەڵ ئەم برنجەیە تقریبا کەوگیرێ برنج لەگەڵ. ئەم شتانەیە بۆی تێکەڵەکەم ئاوەکەی زاڵتر بێ بەسەریان لەبەرەوەی جوانتر بەهاڕدرێ و شلتر بێ ئیتر تەما ئەم شتانەی هەمووی تایە ئێم لە خەڵاتەوە وەکو ئەم شێوەیە دەرەچێ ئاوە ئاوا دەرەچێ ئەو کاتە کەیامێ ئەیەمێ ئەمە چۆن ئەمە ژەمی سەرەکیەتی بە تایبەتی نەک وەکو سوپ و شت بۆ نمونە ئێوارانە نیۆڕانە ژەمی سەرەکی هەیە ئەوەی ئەیتێ تەبعەن ئەشتوانی ئاوی گۆشتیشی بۆ زیاکەی هەر حەسکەی بەس خۆی هەمووی گۆشت و قیمەیە پێویست ناکە ئەمەش فاسۆلیا حەیاتەکەیە کە هەموومان حەزمان پێیەتی کاکە بیلال نۆ مانگە فێر بووە تقریبا بە دەقیقی بڵم حەو مانگە بێت زیاتر ئەیخوات دەستم پێ کردووە لەگەڵ ئەم برنجەیە لەگەڵ یەک پارچە دووگی ئاوایە یەک پارچە گۆشتی کوڵاو شلومل لەگەڵ ئاوی فاسۆلیاکە و لەگەڵ فاسۆلیاکە ئەبێ دانەکەشی زۆر زۆر نەبێت لە بەرەوەی زبری تێکەوێ لە قاپێکە طبعا هەر وەکو ئەم کولەکەی ئەیەم لە عەسارە و شل و مل ئەیەمێ ئەمە ژەمی سەرەکیەتی جا بینەکەمان سوپی جۆیەکەمان پێگاتووە لەم شتانە بیبەرە تەماتەیە تەماتەکە تەبعەن ئەبێ پاکی کەی تۆوەکەی دەرکەی لەبەرەوەی کە ساف و جوان بێت بیبەری سەوزە هەریەکەی پارچەیەک نەک زۆر زاڵ بێ بەسەریا تفتە بێت گێزەرێک ئەیش بەپێی سوپەکە چەندێک لێنیت ئەمەش شلەی باینجانەکەی بیبەرە فاسۆلیای تەرە باینجانە کەرەوزە دۆشاوە قیمەیە. ئەم قیمەیە ئەمەش هەر کولەکە زستانەکەی کە باسمان کرد چی ترمان ماوە تەواو هیچی ترمان نەماوە ئەم پەتاتەیەشم ئاوا کوڵانوە جوان کوڵانومە و ئەوە پەتاتەیەکم بۆ یاوە لە عەسارەکە ئێستاش ئەم پەتاتەیەم کوڵانووە و وەکو ئەمە چۆن کردومە بەڕاستی شتێکی زۆر نایاب دەرچووە هەر بۆ ئینسانی ئاساییش بەڕاستی ئەمە گەر بیخوا سوودی خۆی هەیە ی وایە حەز بە پەتاتی سوور کراو ناکە ئاوای خوات ئێستا کە مامە قەڵەویشن ناکات چکە ڕۆنی زۆر تیانە ڕۆنی تیانە ئێستاش لە دوای ئەم هەموو شتانە کە باسم کرد ئەچین بزانین چۆن مناڵەکە سوکەوتی لەگەڵەکەی کاتێک کە خواردنەکانی پێ یان ژەمەکانی چۆن دەست پێکە چکە بەڕاستی ئەوە زۆر ئەساسە کاتێک کە تۆ مناڵەکەت خاوەن پێداویستی تایبەتە گرنگ ئەوەیە تۆ بزانی چی پێشکەشەکەی مناڵەکە چی لێت ئەوێ کە چی لێت ئەوێ بێت تۆش بزانی چی پێشکەشەکەی چی پێ ئەکەوێن تۆ نابێت لە خۆتۆ من شتێکم کرد بڵێ ئەوە تەواو بۆ ئەویشە بێ ینی بزانم مناڵەکە و چی پێ ئەکەوێ مەعیدەی چی هەڵەگرێ چی پێخۆشە ئەوەی بۆ دروستکە بەڵام با هەوڵبین دائیمەن ترشی و تونی و سوێری زۆر و لەگەڵەوە داو دەرمان ئەسڵەن بۆ مناڵانە هەر نابێت من دائیمەن شلەی فاسۆلیاکەشی کەوچکێکی زەڵاتە زیرەی بۆ تێکەم چکە زیرە زۆر زۆر باشە بۆ قەسابات و ناسەتونگی لەگەڵ زەردەچەوە خۆم متابعەم کردوە زۆر زۆر ئیسفادەی لێکات. دە کۆتای ئەڵقەی تایبەت بە ئیفلیجی مێشک و دووەم ئەڵقەی تایبەت بە ئیفلیجی مێشک و لە کۆتای و زنجیرە بەرنامانەی کە لە زەمبیلەی مناڵانە بوو دەمەوێت سەرنجتان بۆ ڕابکێشم کە باسمان لە ئیفلیجی مێشک کرد، باسمان لە Down syndrome کرد، باسمان لە ئۆتیزم کرد و هەروەها باسمان لە کێشەکانی بیستن و کێشەکانی قسەکردن و نەخۆشیەکانی دڵ کرد لە مناڵانە و باسمان لە کۆرۆنا لە مناڵانە و لە هەڵامەت و لە سەرمابوون لە مناڵانە بەڵام پێش هەموو ئەمانە باسمان لە کێشەکانی دەمودان کرد لە مناڵانە. تکاتان لێکەم ئەوانەی کە مناڵتان هەیە چ جای مناڵی خاوەن پێداویستی تایبەتە یاخود مناڵێکە کە خاوەن پێداویستی تایبەتی نییە پێویستە لەگەڵ دەرچوونی یەکەم دانە دەستکەن بە شوشتنی دانەکانی مناڵەکانتان و لەگەڵ یەکەم ساڵی تەمەنا پێویستە سەردانی پزیشکی ددان بکەن بۆ ئەوەی کە ڕێنمای وەرگرن لەسەر شێوازی پاراستنی دانی مناڵەکانتان و هەروەها لەگەڵ دەرکەوتنی یەکەم پەڵەی قاوەیی یاخود زەرد لەسەر دانەکانی مناڵەکانتان پێویستە پزیشکێک بیبینێت کە تێبگا لە کارەکە. مەرج نییە هەر کەسێک پزیشکی دان بوو بزانێ ڕێنمای تەواوتان باتە لەسەر پاراستنی دانی مناڵەکانتان و مەرج نییە هەر بەڕێزێ پزیشکی دان بوو بزانێت کە چۆن دەم و دانی مناڵ ئەپارێزرێ و چۆن چارەسەرەکرێت لە قۆناغەکانی سەرەتاوە. بەڵێ هەموویان هاوکار و بەڕێزن لەلای من، بەڵام هەموویان ئەو کارە نازانن وەکو چۆن من هەنێ کار هەیە نایزانم ئەوانیش هەنێ کار هەیە کە نایزانن لەبەرئەوە زۆر بەوریا ئەو پزیشکە هەڵبژێرن کە پێویستە سەردانی بکەن بەتایبەتی تر ئەو بەڕێزانەی کە مناڵی خاوەن پێداویستی تایبەتیان هەیە لە جۆری ئیفلیجی مێشک لەبەرئەوەی ئەو مناڵانە. 55% گەشکەی مێشکیان هەیە، ئەم گەشکەیە پێویستی بە دەرمان خواردنی بەردەوام هەیە، لەبەرئەوە شێوازی خواردن پێدانیان تایبەتە، تکاتان لێکەم کە دەم و دان شتن و پاراستنی دەم و دانی مناڵەکانتان با لە پێشینەی کارەکانتان بێ بۆی کە ئەو کارەش زیاد نەبێتە سەر کێشەکانی تری مناڵانە. لە حاڵەتێکیشا گەر ئەم مناڵانە و مناڵەکانی تریش پێویستیان بە چارەسەر هەبوو، ئەگەر بە هۆشیاری نەکراوە دەکرێت لەژێر بێهۆشکاری گشتی ئەم کارە بکرێت و چارەسەری دەم و دانی مناڵەکانتان بکرێت. ئەمە گرنگترین پەیامی کۆتایی بەرنامەکەیە. جگە لەوە مناڵانی خاوەن پێداویستی تایبەت مرۆڤن و ئەم مرۆڤانەش پێویستیان بە ڕێزگرتنە، پێویستیان بە بەزەیی نییە. ئێمە پێویستە هاوکار و پاڵپشتی دایک و باوکی مناڵان بین و مناڵانی ئیفلیجی مێشکیش وەک هەر مناڵێکی تر گەر ژینگەی لەباریان بۆ بڕەخسێ توانای فێربوونیان هەیە، توانای پێشکەوتنیان هەیە و هەندێکمان هەیە پرۆفیسۆرە و ئیفلیجی مێشکیشی هەیە. خودا یار بێت ئەم ئەڵقەیەمان کە تەواو بوو زەمبیلەی تایبەت بە مناڵان تەواو بێت و ئەڵقەکانی داهاتوومان تایبەتە بێت بە نەخۆشیەکانی ژنان. هەتاوەکو ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون و هیوادارم هەرگیز پێویستان بە دکتۆر و نەخۆشخانە و دەرمان نەبێ. شەو و شەوگارتان شاد، خواتان لەگەڵ.